سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش بەرنامەی ڕووماڵی هەفتەتان پێشکەش دەکەم لە ئەم بەرنامەیەدا بە ئامادەبوونی بەڕێوەبەری گشتی کارەبای هەڵەبجە باس لە کۆمەڵێک تەوەری تایبەت بە دۆخی کارەبای ئەو سنوورە دەکەم ئاشکرایە لە ماوەی چەند مانگی ڕابردوو یاخود مانگی ڕابردوو کارەبای هەڵەبجە حەملەیەکی دەست پێ کردووە بۆ بڕینی کارەبای ئەو ماڵانەی کە قەرزیان لەسەرە یاخود ئەوانەی کە مانگانە لە کاتی پێویستە ئامادە نین پارەی کارەبا بدەن من دەمەوێت بزانم کە کێن ئەوانەی کە کارەباکانیان بردراوە هۆکاری سەرەکی ئەمە چییە و ئەم حەملەیە تا کەی بەردەوام دەبێت حەتمەن لەگەڵ هەموو ئەمانە دۆخی کارەبا بە شێوەیەکی گشتی لە سنوورەکە و پێدانی کاژێرەکانی کارەبا بۆ وەرزی هاوین چی بەسەر دێت؟ ئایا وا دەکات کە پێدانی کاژێرەکانی کارەبا لە ئێستا زیاتر ببێت و بە دیاریکراوی ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان لە کابینی نوێم هەوڵێکی باشی دا بۆ ئەوەی کە بابەتی پێدانی کارەبا و بڕان و بچڕانی کارەبا بە شێوەیەکی ڕیشەیی چارەسەر کات ئەم هەوڵە بە کوێ گەیشتووە ئەو چاکسازی کە لە ماوەی ڕەم مانگی ڕابردوو لە کێڵگەی کۆرمۆر لە چەمچەماڵ کرا، ئایا ئەمە وا دەکات کە بڵێین دۆخی کارەبا لەوەی کە ئێستا هەیە باشتر دەبێت؟ هەموو ئەمانە دەکەمە تەوەرێک و وەڵامی زیاتر لە میوانەکەم بەڕێز کاک سەعید قادر بەڕێوەبەری گشتی کارەبای هەڵەبجە وەردەگرم. کاک سەعید سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس. کاک سەعید لە ماوەی مانگی ڕابردوو حەملەیەک لەلایەن بەڕێوەبەرایەتی کارەبای هەڵەبجەوە بەڕێوەچوو بۆ بڕینی کارەبای بەشێک لە ماڵەکانی سنووری هەڵەبجە و هەورامان. هۆکارێکی دیاریکراو هەبوو بۆ ئەمە؟ زۆر سپاس. بەڵێ لە ڕاستییا ئەم دانانی پێوەری زیرەکە لای هەموو کەس ئاشکرا بێ کە بۆ ئەوەیە باشتر بتوانین کۆنترۆڵی ئەو بەفێڕوچوونانە بکەین کە لە کارەبادا ڕوودەدا. یەکێ لەو بەفێڕوچوونانە ئەوەیە کە خەڵکێک بەبێ با بڵێین هەستکردن بە لێپرسراوێتیەوە زیاد لە پێویستی خۆی کارەبا بەکارێنێ بەپێی ئەوەی کە پارە نادا. ئێمەش بەڕاستی ئەم پێوەری زیرەکە ئێستا توانای هەیە کە لە دوورەوە با بڵێین کۆنترۆڵی ئەو وەزعە بکا و بڕیاریش هەیە لە وەزارەتی کارەباوە بۆ ماڵان ئەو حەملەیە بۆ ئەو کەسانە بوو کە ماڵن لەسەر قەرزی کۆن کارەبایان نەبڕاوە بەڵام هەموو ئەوانەی کە مانگانە ئامادە نین پارەی کارەبای ئەو مانگە بدەن لەمەو دوا کارەباکانیان دەبڕێ بە هەمیشەیش یانی با بڵێین ئەمە درێژەیە کێشێ و بەردەوامە بێ. ئەم بڕیارە یانی فترەی زەمەنی دەگەڕێتەوە بۆ کەی؟ کەی ئەم بڕیارە دراوە بۆ نموونە؟ ئەم بڕیارە دەمێکە دراوە، بەڵام جێبەجێکردنی بەستراوەتەوە بە پێوەری زیرەکەوە، یانی لەبەرئەوەی ئێستا پێوەری زیرەک هەیە، بە پێوەری زیرەک بە باشتر ئەتوانرێت کۆنترۆڵ بکرێ و ئەوانەشی کە پێوەری زیرەکیان نییە بە حەملە بۆی هەر ئەکرێ، یانی ئەوە نییە بڵێی پێوەری زیرەکی نەبوو ناکرێ، ئەوانەش جێبەجێ ئەکرێ بەسەریانا ئەم بڕیارە، بەڵام وردە وردە تا پێوەری زیرەکیان بۆ دانرێ حەملەکە با بڵێین بە شێوەیەکی تر ئەبێ. لەبەرئەوە ئەو کەسانەی کە قەرزاری ماڵانن، ماڵن و قەرزارن لە هی کۆن نا، هی ئەم مانگە، بەڵام باخ و بازرگانی و دوکانار و پیشەسازی و ئەمانە لەسەر قەرزی کۆنیش کارەباکانیان ئەبڕدرێ. دیارە بە ڕوونی تێکڕا چەند ماڵ لەو سنوورە کارەباکانیان بڕدراوە کاک سەعید؟ تەقریبەن ئێمە حەملەیەکمان کرد لە خورماڵ بە تایبەتی زیاد لە 150 ماڵمان بڕی، بەڵام لە ماوەی دوو ڕۆژ و دوو شەوە هەموویمان چارەسەر کرد، خۆشبەختانە با بڵێین هەموویان هاتن بەدەم داواکارییەکە و پارەکانیان یا و کارەباکانیان بۆ گەڕێنرایەوە و ئەم حەملەیە بەردەوامە لە ناو هەڵەبجە و لە لادێکانی تریشا بەردەوام ئەبێت. کەواتە ئیجرائاتەکانی ئێوە وای کرد کە بۆ نموونە ئەو قەرزەی کە لەسەر شانی هاوڵاتییە بێ پاکتاوی بکات و ئێوەش دووبارە کارەباکەی بۆ بگەڕێننەوە؟ بەڵێ بەڵێ. خۆی لە سەرەتا خەڵک لەوە نەگەشتبوو کە پێویستە هەموو مانگانە لەمەولا پارە با، وایانەزانی ئێمە داوای قەرزە کۆنەکان ئەکەین لە ماڵان، بەڵام ئەم حەملەیە خەڵک باش بوو تێگەشت کە ئێمە داوای پارەی کارەبای ئەم مانگە ئەکەین، لەبەرئەوە لەمەو دوا ئەبێ هەموو مانگێک ماڵ مانگانە پارەی کارەبا بدات. باشە کەواتە بۆ نموونە ئەو ماڵانەی کە پێوری زیرەکیان بەستووە و مانگانە کە بڕە پارەیەکی کارەبایان بۆ دێتەوە تەنها ئەو ماڵانە دەگرێتەوە ئەگەر پابەند نەبوون بە پێدانەوەی قەرزەکانیان ئینجا یانی هەڵدەستن بە بڕینی کارەبای ماڵەکان؟ نەخێر هەردووکیان ئەگرێتەوە. یانی باشە. پێوەری زیرەکەکە ئەوە با بڵێن ئاسانترە بە لە ڕێی کۆمپیوتەرەوە با بڵێن کۆنترۆڵ باشە. ئەکرێ بەڵام ئەوانی کەش لە ڕێی تیمی تیمی تایبەتمان هەیە ئەو تیمانە توان کارەباکانیان ببڕن. یانی حەملەکە بۆ هەردوو لایە؟ بەڵێ. باشە بە تێکڕا ئێستا خواست لە سنووری پارێزگای هەڵەبجە بۆ بەکارهێنەرانی کارەبا چەندە و ئێوە بۆ خۆتان پێویستیان بە چەند مێگاوات کارەبا هەیە کاک سەعید؟ ئێستا ئێمە تەقریبەن خۆمان پێویستیمان بە دەوری 110 مێگا کارەبا ئەبێ، بەڵام ئێستا حکومەت توانای پێدانی تەقریبەن 35 مێگایەکمان هەیە، لەبەرئەوە ناتوانین بە دایمی و با بڵێن هەمیشەیی 24 کاتژمێر کارەبا بدەین. باشە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا مانگی ڕابردوو بڵێین یانی دۆخی کارەبا بە عام بە شێوەیەک تۆزێک خراپتر بوو بوو لە ئێستا ئەمە پەیوەندی بەو چاکسازیانەوە بوو کە حکومەت دەستی یاوەتێ لە کێڵگەی کۆرمۆر و چاکسازەکە پێم وابێ دوێنێ تەواو بوو. ئەمە وا دەکات پێدانی کاژێرەکانی کارەبا لە داهاتوودا زیاتر ببێ؟ خۆی با بڵێن بەرهەمێنانی کارەبا بە چەند هۆکارێک و پەیوەستە یەکێک لەو هۆکارانە سوتەمەنیە سوتەمەنیش یەکێک لە سەرچاوەکانی سوتەمەنی وەک خۆتان زان غازە و natural گازەیە کە لە کۆرمۆر بەرهەمەهێنرێ هەر کاتی ئەو کێشەی تێبکەوێ یا بڵین بەرنامەی فراوانکردنیان هەبێ ناچارن غازەکە لە وێستگەکان ببڕن ئەو کاتانە توانای بەرهەمێنان کەمە بێتەوە کاتێک کە غازەکە با بڵێن توانای بەرهەمێنانی غازەکە چێتەوە سروشتی خۆی یان با بڵێن زیادکردنەکە ئەبێ بێگومان کار لە ڕادەی بەرهەمێنانی کارەباش ئەکا و بڕی کارەبای بەرهەمێنراو بەرزەبێتەوە و کاتژمێرەکانی پێدانی کارەبا زیاد ئەکا. ئەو چاکسازیەی کە بە دیاریکراوی لە کێڵگەی کۆرمۆر کرا لە مانگی ڕابردوودا بە چ مەبەستێک بوو کاک سەعید؟ بە مەبەستی زیاوکردنی توانای بەرهەمێنانی غاز بوو بۆ ئەوەی ئەو وێستگەی کارەبایانە بتوانن کە ئەوە بکەن و لە لایەکی کەشەوە هەموو وێستگەیەک لە دنیا وێستگەی غازیش پێویستی بە سیانەی دەوری خۆی هەیە با بڵێین یان مانگانە یان با بڵێن وەرزی سیانەی خۆیەکە پێویستی پێیەتی سیانەی خۆیکە لە کاتی سیانەکە شتێک کارەبا ئەزمە بۆ کارەبا دروستەکە. ڕوون و لێتانەوە دیارە کە لە ئەنجامی ئەم چاکسازیە ئەوەندە مێگاوات کارەبا دەچێتە سەر کۆی گشتی بەرهەمهێنانی کارەبا لە هەرێمی کوردستان؟ بەڵێ بەڵێ ئەوە لە کۆنترۆڵی مەرکەزی با بڵێن کۆنترۆڵی مەرکەزی لە هەولێر دیارە بێ بە جەدوەلیش بۆ ئێمە یەت کە با بڵێن کاتێک کە غازەکە چاکە بێتەوە توانای بەرهەمێنان زیاوەکە. باشە لەم کابینەیە هەوڵێکی باش درا بۆ چاکسازی لە کارەبا و ئێستا فعلەن هەوڵەکان بەشێکی دەرکەوتو بەشێکی دیکەشی ڕەنگە پلانی درێژخایەن و درێژمەودا بێ بۆ داهاتوو. کەی هاوڵاتی دەبێ بە خاوەنی کارەبایەکی 24 کاژمێری بەبێ دوودڵی؟ وەڵی من لەوانەیە نەتوانم بڵێم کەی باشە من نەتوان بڵێم کەی بەڵام هەنگاوی باش نراوە وەزارەت پلانی باشی هەیە و هەموو پلانەکانی وەزارەت وەستاوەتەوە سەر بودجە کاتێ حکوومەتی هەرێم وەزعی دارایی باش ببێ و بودجە باش بێ ئیشەڵا بەپێی ئەم دوایین با بڵێن ئاگاداریان هەیە با بڵێن دوایین هەواڵانە کە بودجەی حکوومەتی عێراقی بودجەی پەسەند کردووە ئێمەش بودجەی ساڵی 2023 و 24 و 25 پلانمان داڕشتووە وەزارەتی کارەبا بڕێکی باش پارەی کارەبای بۆ تەخسیس کراوە ئیشەڵا ئومێد دەکەین بەپێی ئەو بڕە پارەی کە لە بودجەی 2023 و 24 و 25 تەرخان کراوە بۆمان بتوانین کاتەکانی کارەبا زیاتر بکەین و یەکێ لە هەنگاوە گرنگەکانی حکوومەت هەرێمیش لەم کابینەیە دانانی پێوەری زیرەک بوو، پێوەری زیرەک کارێک ئەکا کە بەهەدەردان زۆر زۆر کەم ببێتەوە، باشە. هەم بەهەدەردانی هونەری هەم بەهەدەردانی ناهونەری، کە بەهەدەردانی ناهونەریەکە یەکێک لە ڕێگەکان ئەوە بوو کە هاوڵاتیان بەبێ پێ بەبێ دانی کار بە پارەی کارەبا کارەبا ڕاکێشن یان هەندێک کەس هەیە هەر پێوەر دانانێ ئەم پێوەری زیرەکەم ماوە ناهێڵێتەوە بۆ کاک سەعید کەسانەی کە. بە دیاریکراوی دێمە سەر جۆری سەرپێچیەکان لە سنووری کارەبای هەڵەبجە کە کام جۆرە سەرپێچی دەکرێت، بەڵام پێشەوە باسی پێوەری زیرەکت کرد، ئەم پێوەرە لە سنووری هەڵەبجە توانیویەتی چەندی کێشەی کارەبا چارەسەر بکات، یانی مەهام و ئامانجەکە ئەوە بوو کە کارەبایەکی بەردەوام و مستەقیر بە هاوڵاتی بدرێت، توانی ئەمە بکات ئەم پێوەرە؟ هەنگاوی باشی بڕیوە، باشە. بەڵام وەزارەت کاتی خۆشی کە ئەم خۆ دەزانی با بڵێین فکرەی پێوەری زیرەک فکرەیەکی کۆنە، ئەو کاتەی کە با بڵێین فکرەکە داڕێژرا و داواکاریەکە کرا، داوای ملیۆن و نیوێک هاوبەش با بڵێن پێوەر کرابوو. ڕوونە. دواییە ئەو ملیۆن و نیوە بەشی نەکرد، کۆمپانیاکە هەموو ملیۆن و نیوەکەی تەقریبەن داناوە، ئێستا وەزارەت داوای 500 هەزاریکەی کردووە بۆی بتوانێت ئەوانی کەش جێبەجێ بکا. بۆ نموونە لە سنووری کارەبای ئێمە، ئێمە 40 هەزار هاوبەشمان هەیە، تا ئێستا توانیومانە 32 هەزار هاوبەشی پێوەری زیرەکی بۆ دابنێین، هەشت هەزارەکەی کەی مەگەر لە قۆناغی دووەما کە وەزارەتی کارەبا ئەم 500 هەزارەی تر ئەکڕێ لەو 500 هەزارەی تر بتوانین هەشت هەزارەکە دانێن ئەو 32 هەزارە ئێستا وەکو ئەبینین بەڵێ کۆنترۆڵێکی زۆر باش کراوە دەوری زۆر باشی هەیە لە کۆکردنەوەی داهاتە دەوری هەیە لە دیاریکردنی بڕی ئەمپێر یەکسانی هەیە لە دیاریکردنی بڕی ئەمپێرا بۆ هاوڵاتیان و کاتێک کە load بەرز بوویەوە یا با بڵێن کێشە لە بەرهەمێنانە دروست بووە توانین بڕی ئەمپێرەکە کەم بکەینەوە کاتێکی وەزع باش بێت توانی بڕی ئەمپێرەکە زیا بکەیتەوە، ئەمە کارێکی کردووە کە بڕێکی زۆر کارەبا بگەڕێتەوە بۆ ناو سیستەم و بە یەکسانی هاوڵاتیان هەموویان کاک سەعید ئەم سوودی لێ پێوەرە وەربگرن. بە ڕاشکاوی پێم بڵێیت بۆ هەموو ماڵێکی سنووری هەڵەبجە دانراوە؟ ئەوەی زانیاری بێ هەندێک ماڵ کە بەرپرسی حکومی و حیزبیە ڕەنگە ئەم پێوەرەی بۆ دانەنرابێت. شتی وا ئەم هەرگیز زانیاریە نییە. دەقیق وایە؟ نەخێر نەخێر خۆی عیلاقەی بە ماڵی مەسئول و شتەوە نییە ئەم پێوەرە ئەم باشە. پێوەرە هەر ئەبێ هەبێ چونکە پێوەرە کۆنەکە هەر نامێنێ هیچ ماڵی مەسئولێکیش بەدەر نییە. لە پێ لە کارەبا بە عەکسەوە لەوانەیە ماڵی مەسول ئەگەر وا وا باسی کەی ماڵی مەسول هەر پێویستی بۆ نییە پارەی کارەبا نەیە یانی خۆ مەسول ئەوەنە فەقیر نییە پارەی کارەبا نەیە بڕی ئەمپێڕیشە دیاری کراوە ئێمە دڵنیاین دڵنیاین کۆمپانیا دایەنێ لەسەر عەمود دایەنێ هەر ناشپرسێ مە ماڵی کێ هەر ناشزانێ ماڵی کێ ماڵەکەش هەر نازانێ ئەو کرێکارە چی ئەکا یانی کاتێ چێ پێوەرەکە دانێ نە بە ماڵەکە ئەڵێ نە بە ئێمە ئەڵێ کۆمپانیایە دایەنێ چەند هاوبەش بەو عەمودەوە هەبێ ئەوەنە میتەری بۆ دانێ ئەوەنە پێوەری زیرەکی بۆ دانێ. 20 ئەمپێری کە دانرا قۆناغی پێش پێوەری زیرەک بوو ئەم کێشەتان هەبوو؟ لە جۆزەکە لە جۆزەکە لەوانەیە با بڵێین کێشەیەک هەبووبێ لەوانەیە کێشەیەک هەبووبێ کرێکارێک ئەوەی کردبێ ئەوەی نەکردبێ بەڵام ئەمە کۆمپانیا دایەنێ ئەمە کۆمپانیا دایەنێ بە کەسیش ناپرسێ سەیری عەمودەکە کە عەمودەکە چوار هاوبەشی پێوە چوار پێوەری بۆ بۆ دانێ دوو هاوبەشی پێوە دوو پێوەری بۆ دانێ یانی شتی وا نییە ماڵە مەسئول و شت نییە و هەمووشی ئێستا کۆنتڕۆڵە لە هەولێرەوە بینرێ لە سلێمانیەوە بینرێ لە هەڵەبجەوە بینرێ چەندها کەس هەچ کەسێ بێ توانێ بێت پیشانی یین کە هەچ ماڵە مەسئولێکی بێ توانین بڵێن ئەوە ماڵی فڵان مەسئولە کە هاوبەشەکەی ئاوایە. ئەم پێوەری زیرەکە ئەمپێرەکانی ئەوەندە زۆرە خواستی هاوبەشانی کارەبا تێر دەکات؟ خۆی پێوەری زیرەک با بڵێن چەند مەهامێکی هەیە، یەکێ لە مەهامەکانی ئەوەیە لە کاتێکا کە با بڵێن حکومەت یا وەزارەتی کارەبا توانای بەرهەمێنانی کەمتر بوویەوە یا با بڵێن هاوڵاتیان بەکارهێنانیان زۆر بوو بتانی یەکسانیە بکەی شتێک کەم بکەیتەوە بە ئەمپێڕێکی کەم بەڵام با بڵێن زۆرترین کات کارەبا هەبێ ئەوە پێڵێن لمتکردن ینی دیاریکردنی تهدیدکردن ئەمەش لە وەزارەت و بڕیاری لێدرێ لەلایەن ڕاوێژکاری بەڵێ ئەنجومەنی ڕاوێژکاری وەزارەت و بڕیاری لێدرێ کە چەند ئەمپێڕ بدرێ بە هاوبەشان لە هەر وەرزێکا. لێتانەوە دیار نییە کە بۆنمە چەند ئەمپێرە؟ ئێستا لێمان دیارە. چەندێکە؟ ئێستا هاوبەشی single سی ئەمپێڕە. هاوبەشی three phase یش نەوە ئەمپێڕە. باشە. باسی زیادەڕەویت کرد لە سنووری پارێزگای هەڵەبجە. ئەو شوقە و ڤێلا و خانوو و باخانەی کە لەو سنوورە هەیە، هەموو کارەباکانی کارەبا ئەو کارەبایەی کە بۆی ڕۆشتووە بە شێوەیەکی قانونی و یاسایی بۆی ڕۆشتووە لە ماوەی ڕابردوو ئەم ئەم گرفتە گرفتێکی زەق و دیار بوو لە سنوورەکە توانیتان کۆنترۆڵی بکەن؟ بەڵێ ئێمە خۆشبەختانە وەزارەت ڕێنمایەکی دەرکردووە بەپێی ئەم ڕێنماییە با بڵێن ئەتوانین هەموو هاوبەش بۆ هەموو با بڵێن هەموو کەسێک کە پێویستی بە کارەبا هەبێ ئێمە توانین هاوبەشی بۆ بکەینەوە لەبەرو هیچ بیانوویەک نەماوە بۆ هیچ هاوبەشێک کە بڵێ نایەم کارەبا با بڵێن هاوبەشی کارەبا بکەم بە پێی ئەو بڕیارە ئێمە کارەبای ئەینێ وەزارەتی کارەبا خۆی بەدەر کردووە لەوەی کە با بڵێن وەزارەتەکانی کە کێشەی وەزارەتەکانی کە حەلکا کێشەی وەزارەتی خۆی حەلەکا کارەبا ئەفرۆشێ بە خەڵک هەچ کەسێ کارەبای بێ کارەبای ئەداتێ لەبەرئەوە هیچ هاوبەشێک ناتوانێ بیانوویەک نییە بۆ ئەوەی کە کارەبا ڕانەکێشێ یا با بڵێن بە زیادە ڕەوی کارەبا ڕابکێشێ هەر کەسێ سەرپێچی بکا لە ڕێکشانی کارەبا بە بێگومان ئەدرێ بە یاسا و دوای ئاگادارکردنەوە و دوای بڕینی نایاساییەکەی و ئەگەر نەهاتە ژێر بار و با بڵێین نەهات هاوبەشی بکا، ئەدرێ بە یاسا و لێپیچینەوەی یاسیی لەگەڵدا هیچ ئەکرێ. کەسێک لەسەر ئەم حاڵەتە ڕووبەڕووی یاسا کراوەتەوە؟ بووە، بووە یان بەس. تەنها غەرامە بووە؟ نا، ئێمە زۆربەی ئەوانەی کە لە پێشەوە غەرامەیان ئەکەین، باشە. بە ڕاستی ناچاریان ئەکەین بێت هاوبەشی بکا، یان هەر نیهائییەن هاوبەشیەکەی بڕین و کارەبای پێ نادەین، بەڵام هەر کەسێک ئەگەر دوو جار بیکردی بە سێ جار ئێمە حاڵەت هەیە ڕووبەڕووی یاسامان کردووەتەوە. بەڵێ. هەموو هاوڵاتی و خاوەن باخ و ڤێلایەک دەتوانێت داوای هاوبەشی کارەبا بکات؟ بەڵێ. مەرج و ڕێنمایەکانی و ئاسانکاری ئەوەی تێدایە کە بەبێ بەڵێ. جیاوازی ئەم کارەبایە بدا بە هاوڵاتی؟ بەڵێ بەڵێ ئێستا وەکو عەرزم کردن باشە. بەپێی فەرمانی وەزارەت ئەتوانین هاوبەش بۆ هەموو هاوبەشێ بکەینەوە، هاوبەشی کارەبا بۆ هەموو کەسێ بکەینەوە کە پێویستی بە کارەبا هەبێت. ئەی چیتان کردووە بۆ گێڕانەوەی قەرزەکان؟ هەمیشە حەتمەن ئەمە تایبەت نییە بە بەڕێوەبەرایەتی کارەبای هەڵەبجە، ئەم گرفتە گرفتێکی سەرتاسەرییە لە زاخۆ تا خانەقین ئەوەی کە لە سنووری کارەبای هەرێمدایە. ئەو قەرزانەی کە لەلای هاوڵاتییە لێتان و دیارە چەندێکە و میکانیزمی گێڕانەوەی قەرزەکان بۆ بە سستی و بە لاوازی بەڕێوە دەچێت، ئێوە چیتان کردووە لەگەڵ وەزارەت بۆ ئەوەی ئەم قەرزانە پاکتاو بکرێت کاک سەعید؟ لە ڕاستیا دوو جۆر قەرز هەیە، قەرزێکمان هەیە کە لەلای ئەو هاوڵاتیانەیە کە هاوبەشی ماڵیان هەیە، ئەمانە بەپێی با بڵێن ڕێنمایی ئەنجومەنی وەزیران و ڕێنمایی وەزارەتی کارەبا لەسەر قەرزی کۆن با بڵێن کارەبای ماڵان نابڕێ تا میکانیزمێکی گونجاو ئەدۆزرێتەوە بەپێی میکانیزمێکی گونجاو کە هاوڵاتیانیش پێی با بڵێن ڕازی بن ئەو قەرزە کۆنیان لێ وەرەگیرێتەوە وەکو پێشتریش ڕوونم کردەوە بەڵام ئەم قسەیە قەرزی ئێستا ناگرێتەوە بەڵام ئەو هاوبەشانەی باخن یان ڤێلان یان دوکانن یان پیشەسازین ئەم شێوە نا. ئەوانە مەجبوورن قەرزەکانیان بەنەوە و ئێمە ڕاستە لەوانەیە هەندێک کەمتەرخەمی و ساردی هەبێت لە کۆکردنەوەی داهاتەکە، بەڵام هەنگاو هەیە، هەنگاو هەیە و ڕێنماییش هەیە لە وەزارەتی کارەباوە کە ئەمانە با بڵێین بە جۆرێ لە جۆرەکان قەرزەکانیان لێ وەربگیرێتەوە. باشە ئەو قەرزە کەڵەکەبووانە کە زۆر باس دەکرێت، ئیستا هاوڵاتی بۆچون و ڕوئیایەکی لا دروست بووە کە بەشێک لەو پارەی وەکو پاشەکەوتی موچە لای حکومەتە، بەرامبەر ئەمە جۆرێک لە تەبدیلی بۆ بکرێت، ئەمە ڕێگەیەکی دروستە، بیر لەم پرۆژەیە کراوەتەوە، ئەمە بۆتە فکرەیەک لە نێوان ئێوە و وەزارەتی کارەبا؟ بەڵێ بۆتە فکرەیەک، بەڵام تەنها بۆ ماڵ. ئەمە بە هیچ جۆرێک دوکان و بازاڕ و بازرگانی و هاوبەشی کشتوکاڵی و هاوبەشی پیشەسازی ناگرێتەوە. بە هیچ جۆرێک قەرزی ئەمانە ناچێتە بواری پاشەکەوتوو، چونکە ئەمانە خۆیان کاسپی پێکەن، یانی خۆیان با بڵێین کارەباکە پارەی پێ پەیا هەر لەسەرێتی پارەی کارەبا بات. بەڵێ ئەوانە لەسەریانە پارەی کارەبا بەن، بەڵام ئەم جۆرە بۆچوونەی کە جەنابت باست کرد لە لایەن سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و لە لایەن وەزارەتی کارەباشەوە با بڵێین لە دیراسەکردنایە بە جۆرێ لە جۆرەکان من ناتوانم بڵێم بەم شێوەیە یان ئەبێت باشە. یانی فیکرەیەک هەیە میکانیزمێک بدۆزرێتەوە بۆ ئەوەی هەم هاوڵاتیان ڕازی بن هەم حکومەتیش لەبارەی یاساییەوە لە قەرزەکانی پاکتاو بکا. حکومەت ئیجابەی هەیە بۆ بۆم بابەتە؟ بەڵێ. ئیجابەکە چۆنە؟ بۆ نموونە دەیخاتە بواری جێبەجێکردنەوە یاخود ئەم میکانیزمە پێویستی بە دیراسەیەکی دوورمەودا و بۆ ماوە درێژ هەیە؟ پێویستی بە دیراسە هەیە، ئەو میکانیزمە هێشتا دیاری نەکراوە، بەڵام حکومەت بە ئێمەی وتووە با بڵێین زەخت بە جۆرێ لە جۆرەکان زەخت لە هاوڵاتیان مەکەن، یانی با بڵێین کارەبای ماڵەکە مەبڕن تاوەکو ئەو میکانیزمە دۆزرێتەوە، میکانیزمەکە هێشتا بڕیاری لەسەر نەدراوە. ئەنجومەن خۆت دەزانی چەند ئەنجومەنێکی پارێزگاکان فیکرەیان هەبووە، لەوانەیە وەزارەتی کارەبا خۆشی فیکرەی هەبووبێ، لەوانەیە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانیش خۆشیان فیکرەیان هەبووبێ، ڕێوشوێنەکەی هێشتا بە تەواوی با بڵێین بڕیاری لێ نەدراوە. بەڵام هەرچی بێ لە بەرژەوەندی هاوڵاتیدایە. بێگومان، یانی خۆی خۆی کێشەکە لەوایە میکانیزمێک بدۆزرێتەوە هاوڵاتیان ڕازی بکرێ، یانی خۆی میکانیزمەکەی وەزارەتی کارەباش و ئەنجومەنی وەزیرانیش بۆ ئەوەیە ئەم میکانیزمە ڕەزامەندی زۆربەی زۆری هاوڵاتیانی تیا بەدەست بێنێ. کاک سەعید کارەبا دەدرێ بە کۆمپانیای تایبەت؟ بەڵێ لە پلاندا هەیە. باش. لە پلاندا هەیە و چەند کۆمپانیایەکیش دیراسەیان کردووە و با بڵێن ئۆفەری خۆیان تەقدیم کردووە و پێشنیار کردووە و ئەو ئۆفە با بڵێن ئەو پێشنیارانەش لە دیراسایە لەلایەن ئەنجومەنی وەزیران و سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و لەلایەن وەزارەتی کارەباوە لە دیراسایە ئەمە وا ئەوەش. ناکات تێچووی کارەبا لەسەر شانی هاوڵاتی گرانتر ببێت؟ بە هیچ چونکم جۆرێک. هاوڵاتی ترسی بە لەمە هیچ هەیە جۆرێک. بەڕاستی. بە هیچ جۆرێک. ئەگە ورداکاری حکومەتی زیاتر هەرێم لەسەر ئەم بابەتە. حکومەتی هەرێم بەرپرسە باشە. لە نرخی کارەبا، هیچ کۆمپانیایەک ناتوانێت نرخی کارەبا دیاری بکا، ئەو ئۆفەرانەش کە تەقدیم کراون بە پێچەوانەوە کۆمپانیاکان داوای ئەوەیان هەیە کە نرخ زیاو نەکرێت لەسەر هاوڵاتی بۆ ئەوەی کە بتوانن ئەوان کارەبا با بڵێن داهاتی کارەبا کۆ بکەنەوە، بە هیچ جۆرێک کۆمپانیا لە هیچ قانونێکا ناتوانێت نرخی کارەبا دیاری بکا، ئەوە وەزارەتی کارەبایە پێشنیاری نرخی کارەبا ئەکا و سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانە کە موافقەت لەسەر گۆڕانکاری نرخی کارەبا ئەکا نەک کۆمپانیا. کەواتە مەهام و ئامانجی حکومەت لەمە چییە کە کارەبا دەدا بە کەرتی تایبەت؟ شەرت نییە بدرێ، یانی ئەمە باش وەکو بیرکردنەوەیەکە، پرۆژەیەک وەکو فکرەیەک پرۆژەیەکە، باش. ئەگەر پرۆژەکە لە ساڵحی حکومەت و لە ساڵحی هاوڵاتیان بێ ئەدرێ، یانی ئەگەر دیراسە دوای دیراسەکردن دەرکەو کە بۆچیش مەسەلەن ئەدرێ بە کەرتی تایبەت بۆ ئەوەی زیاتر کۆنترۆڵ بکرێ باشتر کۆنترۆڵ بکرێ ئەگەر حکومەت با بڵێن بەراورد بکا لە بەینی کۆمپانیا و لە بەینی ئەم کارمەندەی کە ئێستا جێبەجێیەکا ئەگەر کامیان باشتر بوو حەتمەن ئەویان هەڵەبژێرێ. کەواتە هاوڵاتی ئەو نازەی نامێنێ کە ئیتر پارەی کارەبا نەیە بە حکومەت ئەگەر کۆمپانیا بێت مەجبورە وەکو پارەی مۆلیدە مانگانە پارەی خۆی تەسلیم کات. خۆی یەکێ لە سوودەکانی ئەوەیە یەکێ لە سوودەکانی ئەوەیە کە کۆمپانیا مولزەمە بە کۆکردنەوەی ئەوەنە داهات کە بڵێن ئەو بڕێک کە پێی فرۆشراوە لەوانەیە یەکێک لە سوودەکانی ئەم بە کەرت بە تایبەتی کردنی کەرتی کارەبایە ئەوە بێت یەکێک لە سوودەکان. یەکێک لەو کۆمێنتانەی کە بۆ بەرنامەکە هاتووە ئەڵێن حکومەت هەر گلەیی لە هاوڵاتی دەکات کە پارەی کارەبای بۆ ناگەڕێنێتەوە کەچی حکومەت خۆشی قەرزاری خۆیەتی بە دیاریکراوی لە سنووری هەڵەبجە ئەو فەرمانگانەی کە قەرزاری ئێوەن وەکو هاوبەشی کارەبا لێتانەوە دیارە چەندێکن کاک بەڵێ سەعید؟ ئێمە هی هەموو هاوڵاتیمان هاوڵاتیان ماڵانمان لێ دیارە میریمان باش لێ دیارە بازرگانیمان لێ دیارە پیشسازیمان لێ دیارە هەموو جۆرێکمان لێ دیارە بەڵام ئەوەی میری ئەوەی میری کێشەکە چۆنە باش کێشکە ئەوەیە ئەبێ لە میزانیا لە بودجە هەر فەرمانگەیەک بڕی پێویستی بۆ پارەی کارەبا تەرخان بکرێ ئەو بڕە پێویستە بەشی ناکا. ئەو فەرمانگانە ناچارن کتاب بکەن بۆ سەرووی خۆیان و بۆ وەزارەتەکەی خۆیان بۆ ئەوەی لە ڕێی وەزارەتی داراییەوە با بڵێن تەمویل بکرێن و بۆ ئەوەی پارەی کارەبای قەرزەکەی ئێمە بەنەوە. یانی ئێمە کێشەیەکی گەورەمان لەگەڵ فەرمانگەکانا نییە. خۆی باش. ئەوان. ئەبێ تەخسیسیان بۆ بکرێت لە وەزارەتی داراییەوە، هەر فەرمانگەیەک گەر بڕی تەرخانکراوی هەبێ و ئەو بڕەی لە نەسریە وەربگرێ بە چەک تەحویلی ئێمەیەکا، یەک کێشەمان نییە، بەڵام ئەو فەرمانگانە بڕی تەخسیسکراو تەخسیسکراویان بۆ کارەبا نییە، لەبەرئەوە ناچارن لە وەزارەتی دارایی داواکەن ئەم بڕی تەخسیسکراوەش بۆ کەم دانرێ بۆ ئەوەی فەرمانگەکان ناچار بکرێن کە کارەبا کەم بەکاربهێنن. ڕوونە. جا خۆ هەرچۆنێک بێ بابەتەکە خۆ ئەمە هەر بارگرانییە لەسەر شانی حکومەت و وەزارەتی کارەبا. بەڵێ. یانی ئەو پارەی کە ناگەڕێتەوە مانگانە. حکومەت پارە لە کارەبا سەرف دەکات، بەڵام بەرامبەر ئەوە نیوەی ئەو پارەی بۆ ناگەڕێتەوە کە هاوبەشێکی کارەبا وەری دەگرێت. خۆی ئەمە وای نەکردووە کە کێشەی کارەبا لە بنەڕەتەوە چارەسەر نەبێت. خۆی ئەگەر مەبەست میری بێ میری کێشەکە دروست ناکا وەکو باش وەکو بەس هاوڵاتی و بازرگانی و ئەوانە بەڵێ کێشە دروستەکە تۆ وەبەرهێنەر کارەبا بەرهەمەهێنێ حکومەت ملزەمە لەسەری پێویستە لەسەری کە بڕی ئەو پارەی کە بەپێی گرێبەست هەیە چەنی بەرهەم هێناوە ئەوەنە پارەی باتێ بەپێی گرێبەستەکە ئێمە ئەو نرخەی کە حکومت دایناوە لەسەر هاوڵاتی کە بیاتەوە ناکاتە ڕبعی ئەو نرخەی کە حکومت ئەیاوە بە وەبەرهێنەرەکە ئەم ڕبعەش هێشتا کۆ ناکرێتەوە تۆ لە ڕبعەکەش کۆ نەکرێتەوە حکومەتیش ناتوانێت بەڕاستی پارەی وەبەرهێنەرەکان با بڵێ بڕی کەمیەتی بەکار بەرهەمێنان زیاو بکەن چونکە پێویستە پارەی باتێ پارەکەش یەکێک لە سەرچاوەکانی کۆکردنەوەی پارە خۆتان زان ئەو پارەیە کە لە هاوڵاتیان کۆکرێتەوە گەر پارەی هاوڵاتیان کەم کۆ بکرێتەوە حکومەتیش ناتوانێت بە وەبەرهێنەرەکە بڵێ بڕی بەرهەمێنان زیاو بکە چونکە ناتوانێت پارەکەی باتێ. داهاتی پارەی کارەبا لە چاکسازی کردن لە سێکتەری کارەبا بەکار دەهێنرێتەوە یاخود بەشێکی تەمویل دەکرێت بۆ بابەتی مووچە؟ خۆی وەکو عەرزم کردی هەموو داهاتی کارەبا کۆبکرێتەوە هەمووی کۆبکەیتەوە باشە. ناکاتە پارەی ئەو پارەی کە ئێمە لە وەبەرهێنەرەی کڕێ یانی حکومەتی هەرێم هەموو پارەکە کۆبکەیتەوە ڕوونە. بەشی ئەوەنە ناکا کە لە وەبەرهێنەرەی کڕێ سەرباریەوە حکومەت لەو داهاتە هەم بۆ مووچەش پارە ئەیا هەم لە سادەشی ئەیاتەوە بە دایرەکانی کارەبا بۆ پڕۆژەکانی ڕوونە. با بڵێن پڕۆژەکانی کارەبا جێبەجێ بکا و با بڵێن ئەو پارەی کە بۆ بۆ وەبەرهێنەر ئەدرێ وەزارەتی دارایی خۆی با بڵێن هەڵەسێ بە دابین کردنی ئیشرافی نەک لە پارەی کارەبا چونکە پارەی کارەبا بە شێوە باشە ناکا. سیستمی prepaid کە ماوەیەکە باس دەکرێت دەمەوێت ڕوونکردنەوەیەکمان بەیتێ لەسەر ئەمە ئەم سیستمە چۆنە و کەی دەکەوێتە کار؟ prepaid کەوتۆتە کار لە چەند لە سلێمانیا بۆ نمونە مەسەلەن کراوە لە چەند city یەک کراوە باشە. لە هەولێر لە چەند city یەک کراوە لە دهۆک لە چەند city یەک کراوە و ئێستا پێشنیار هەیە هەر کەسێک هەر city یەک با بڵێن کە high cost بێ با بڵێن و city یانەی کە تۆزێک بڵێن گران بەهاکانی پێڵێن یا هەر city یەکی کە خۆی داوا بکە خەڵکەکە خۆی داوا بکە پێ بۆ یەکرێ بە prepaid بەس بە نرخێکی گرانتر لە نرخی ئاسایی یعنی ئەو نرخە ئاسایی کە هاوڵاتی لە گەڕەکەکانی کە کارەبای پێ درێ هەمان نرخ نییە نرخەکەی گرانترە. لە هەڵەبجە بە نیازن ئیشێکی لەم شێوەیە بکرێت چونکە ئەو کۆبوونەوەی کە ئەم بڕیاری تێدا درا بەڕێزتان بەشدار بوون تێیدا هەموو ڕێنمایەکان بۆ هەموو پارێزگا و ئیدارە سەربەخۆکان بوو ئێوە بە نیازی چین؟ ئێمە feeder ێکمان بۆ جیا نەکرایەوە کە با بڵێن هەمووی بازرگانی بێ با بڵێن هەمووی دوکان بێ و خۆشمان بەڕاستی زۆر گەڕاین بەناو دوکانارەکانە لە ساسەی دوکانارەکانیش ڕازی نین بەو وەزعی کە بڵێ بە شێوەیەکی گرانتر و بەم شێوەیە کارەبای بدرێتێ لەبەرو لە لای ئێمە جارێکان هێشتا داواکاریەکی وا نییە کە بە نرخی گران خەڵک خۆی بیەوێ بەم نرخە گرانە prepaid ی بۆ بکەین و بەڵام ئێمە خۆمان feeder ێکمان پێشنیار کردو بۆ وەزارەتی کارەبا ئەگەر لە قۆناغێ لە قۆناغەکانە ڕەزامەندی وەزارەت وەرگیرا ئێمەش ئەو feeder ەکەین بە prepaid. باشە وەک دوایین پرسیار کاک سەعید بەرەو وەرزی هاوین دەڕۆین هاوڵاتی پێویستی بە کارەبایەکی زیاتر هەیە کارەبای هەڵەبجە چەند کاژێر کارەبا لە ڕۆژێکدا دەتوانێت بدا بە هاوڵاتی؟ بەڵێ هەڵەبجە ئێمە تا ئێستا کۆنترۆڵ با بڵێن شتێک هەیە کە پێڵێن تەوزیعاتی محافەزات پار هەر پارێزگایەک با بڵێن حسێ خۆی هەیە لە کارەبا ئێمە وەکو پارێزگای هەڵەبجە و ئیدارەی سەربەخۆی با بڵێن ڕاپەڕین لەگەڵ پارێزگای سلێمانیە بە هەر سێ لامان و یەک حیسەمان هەیە ینی با بڵێن لە سا 28 داهاتی با بڵێن کارەبای هەرێم بەر ئەم سێ شوێنەیە کەوێ ئێمە جیامان نەکردوتە لە سلێمانی لەبەرەوە ئێستاش وەکو گەڕەکێکی هەڵەبجە وەکو گەڕەکێکی سلێمانی کارەبای پێدرێ وەکو گەڕەکێکی ڕانیش کارەبای پێدرێ گوندەکانیشمان وەکو ئەو گوندانەی کە لە دەوروبەری سلێمانی کارەبایان پێدرێ دوو بەرنامە هەیە بەرنامەیە بۆ گوندەکان بەرنامەیش هەیە بۆ گەڕەکان ئێمەش وەکو هەموو گەڕەکانی سلێمانی پارێزگای هەڵەبجەش. بە هەمان بەرنامە کارەبای پێ ئەدرێ. نەبوونی کۆنترۆڵی کارەبا سەربەخۆ لە پارێزگای هەڵەبجە ئەمە کێشەی بۆ ئێوە دروست نەکردووە؟ ئێوە بۆ ئەوەی کە زیاتر دەستتان کراوە بێت بۆ پێدانی کارەبا و بتوانن ئەگەر کەم و زیادەیەک هەبوو لە کارەبا بە جۆرێک لە دادپەروەری بەسەر هاوڵاتیدا دابەشی بکەن؟ نەوەڵا بڵێم بە سوپاسەوە بۆ کۆنترۆڵی سلێمانی کە ئەرکەکەیان گرتووەتە ئەستۆ و زۆر دادپەروەرانەش ئیشەکە ئەکەن. خۆی کۆنترۆڵ سیفەتێکی هەتا feeder ی زۆرتری لە بەردەستا بێ هەتا شوێن و زۆرتر بێ باشتر بۆ کۆنترۆڵ ئەکرێ و با بڵێن دادپەروەرانەتر تەوزیع ئەکرێ. پارێزگا هەڵەبجە لەبەروی پارێزگایەکی بچووکە لەوانەیە کێشەمان بۆ دروست ببێ هەڵچەنە ئێستا لە بەرناماین و لە ڕاهێنانی ستافاین ئیشەڵا کۆنترۆڵی هەرێم و کۆنترۆڵی سلێمانی وەعدیان ناوینەتێ کە حیسەمان جیاکەنەوە بەڵام حیسە جیاکرێتەوە حیسە جیا نەکرێتەوە ئێمە بە سوپاسەوە بۆ برادەرانی کۆنترۆڵی سلێمانی و کۆنترۆڵی هەرێم کە زۆر بە دادپەروەرانە هیچ جۆرێک گلەییەکمان نییە لە ئەو حیسەی کە بەر هەڵەبجە ئەکەوێت لەوەی کە بە هەمان حیسەی سلێمانییە یانی ئێمە با ئەم ئەم گلەیی نەبوونەوە نەبێ بڵێن وەڵا کارەبا زۆرە و گلەیمان لە نەبوونی کارەبا نییە گلەیمان لە نەبوونی کارەبا هەیە کە خۆیشمان با بڵێن بەرامبەر بە هاوڵاتی بە ئەوە ئەزانین کە ناتوانین کارەبای 24 کاتژمێری بۆ دابین کەین بەڵام ئەڵێن سلێمانیش و هەڵەبجە و ڕاپەڕینیش هەمووی وەکو یەک کارەبای ئەدرێتێ عەدالەتێک هەیە هەمی لە زمنی ئەو لە سا بسوەشت لە سا بسوەشەیە و دادپەروەگەریەک هەیە ئەو برادەرانەی کۆنترۆڵی سلێمانی بە سوپاسەوە ئەرکەکەیان گرتووتە ئەستۆ و ئەزیەت و ئەزیەتەکەشمان بۆ ئەوانە ئیشەکە زۆر بە باشی و بە ڕێکوپێکیش جێبەجێکەن و هیچ نادادپەروەریی تیا نابینین. زۆر سپاس بۆ بەڕێز سەعید قادر بەڕێوەبەری گشتی کارەبای هەڵەبجە سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ جەنابیشتان. دووبارە بەخێر بێیت. زۆر سپاس. بینەرانی بەڕێز و خۆشەویست تا دەورێکی دیکە و بەرنامەیەکی دیکە هەر شاد و بەختەوەر بن.